نەپچڕێت تەنها نەورۆز 4G بەکاربێنە. وەری ناگرێ سێرڤس نییە بەڵام لەگەڵ نەورۆز 4G ئەم کێشانەت نییە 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 نییە. خێراترین لایک، خێراترین دڵ، وێنەیەکی جوانە، خێراترین پەیام تەنها لە ڕێگەی نەورۆز 4G یەوە. گەر لەوە باشتر زان بڕۆنە لای ئەوان. نەورۆز 4G ناوازە هێزی ڕاکێشان.